مشقو رهنانو آماده کاریکانی تی پی توپی باسکه یعنی ورشی آسویا بسر پرشتی رهنری استاو یاریزانی پیشوی حلب جارده توپی باسکه عراق عبدالرحمن احمد بور کابریکانی خولی نابی توپی باسکه یعنکانی کردستان خو ما آماده دکیم با ممتازی کردستان بتوانی نوصال انشالله اصلا چی باش بدست بینین یعنی طموح میشه معنوی لسر یکم دو منافسه بکین تقریبا پازه بیز روشگه خو من آماده کردو یاری زانه کان ایشمان زور یعنی با طموح و دینه تم یاری تمینه کانه تا بتوانین اصلا چی باش پیش کش بین تی پی توپی بازکی یعنی آسو نزیکی ما گونیوی که دستی بمشقو آماده کارکانی بو خلکه کردو ما اوی دو هفتش دبید مشقکانی سر کردو توا تیپەکە لە پاڵ پشتبەستن بەتوانە و بەهرەی یاریزانە لاوەکانی شاری هەولێر سێ یاریزانی بە ئەزموونیشی بۆ تۆکمەکردنی پێکهاتەکەی لە شاری کەرکووکەوە هێناوەتە ڕیزەکانی جگە لە مەش محەممەد عەبدولخالقی یاریزانی هەڵبژاردەی تۆپی باسکەی عێراقیش پێکهاتەی یانەی ئاسۆ لە خولەکە بێسر دەکات بە پشتیوانی خوا بە پشتیوانی یاریزانەکان و کابتن ڕەحمان هەوڵ دەدەین پلەیەکەم بەدەست بێنین دەستخۆشی لە کارگێڕی یانەی ئاسۆ دەکەم و دەستخۆشی لە کابتن ڕەحمان دەکەم کە بە ڕوعێکی ریاضی و بۆ پەڕی تموعەوە دەستمان بە ڕاهێنان و خۆئامادەکردن کردووە حەزمان و چاومان لە منافەسەکانی یەکەمەکانە ئینشاءەڵا ئاستەکی زۆر باس پێشکەش دەکەین خولی نایبی تۆپی باسکەی یانەکانی کوردستان بڕیار وایە بە بەشداری حەفت یانە لە ناوەڕاستی مانگی داهاتوو دەست پێبکات تی پی توپی باسکی یعنی ئاسۆش بە دروستکردنی پێکهاتەیەکی تۆکمە چاوی لە خانەکانی پێشەوەی خولەکە دەبێت ئومێد ئیبراهیم گەلی کوردستان هەولێر